ڕووتبوونەوەی جەنگەڵی ڕۆحت. دەچمەوە ناو ناخی ڕووتی تۆ. جەنگەڵی ڕۆحت بروسکەی ئەوین بە ئاگا دێنێ، ڕووناکی دەخوڵقێ. شارستانی تۆ پڕە لە ڕاز، من دیسان پڕ دەبمەوە لە تنۆکی بریسکەدار. مەرام لە من دەڕژێ، دەچێتە سەرم، لە پەنجەکانمەوە بڵق دێنێ. تۆ دەتوانیت بە حزوورت بەردین لە چاخێکدا بنوێنی. سەوزەڵانێک لە دڵتدا شین دەچێتەوە. لە دەستت دێ هەمووی زەرد کەی، ڕەش بنوێنی، بەردەڵانێک لە عیشق دروست کەی. باڵی زمانت سوور دەربێنی. ماسییەک بکەی بە ئەوینی خەیاڵیت، ڕووبارێک لە تەم بسازێنی. خۆت بکەی بە کۆیلەی بۆق، تاجی شکۆی لەسەر نەکەی. لە بن پووشەڵەیەک ئومێد بشاریتەوە. نەهێڵیت خەم نۆشی کا. هەر پەیڤێکت لە تاڵ هەر پەیڤێکت پڕ کەی لە تاڵی غوربەت. وەک لاولاوەی نامۆیی لە دەست و پێت بئاڵێ. شەوان لەبەر ئاگردانی دڵت ژیلەمۆی خەست دەژاکێنی. گورگێک دەکەی بە هاوڕێی خیانەت. لە پشتەوە زمانی لێ دەسوێنی. پەڕپەڕی گوڵ دەکەی بە تاج، لە مەملەکەت پەتا ڕادەگەیەنی، ڕاوێژ بە چۆلەگە دەکەی، پەیکەرێک لە خەم دەتاشی، جلی مردووێک دەدڕێنی، جەنگەڵی ناخت دەخرۆشێ، مێروولەی لێ قوڵپە دەکا. من دەگریم و تۆ قرشکە قرشکت دێ لە پێکەنین، من دەمرم و تۆ شینەشینت دێ لە ژین. من دەڕۆم و تۆ تازە دێیت، من دەفڕم و تۆ ڕۆ دەچی. لە سەر بەردێ بە بزمارێ دڵ دادەکوتی، لێ واز لە خەون دێنی، هاوار دەکەی و دار دەلاوێنیتەوە، لە سەر لمی دەریایەک دەنووسی ئەوینت پڕە لە ژان، نەورەسێک قاچی لێ دەخشێنێ، دەنووسیتەوە ئەوینت پڕە لە ڕاز، شەپۆلێک دەکەوێتە سەر ژان، بۆ کۆتا جار دەنووسی ئەوینت پڕە لە من، خۆر خۆی لێ دەتۆرێنێ، دەنووسیتەوە کچەی ئادەم تۆی، لە خوا دەترسی، چێشتی نابەدڵ دروست ئەکەی، قسە دەکەی و سەر هەڵنابڕی، ترس لە جلە شۆڕ و سەرپۆشە سپیەکانت ڕادیارە، بە ناو قوڕدا دەڕۆی و ئاوڕ نادەیتەوە، حاشات لە دایکە حەوا کردووە و منیشت لە ئەوین پڕ کردووە.